أعوذ بالله من الشيطان الرجيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. ئینسان زۆر مهمە خەوەکی خۆش بکە، خەوەکی خۆش نە کابرا 2 ساعت خەوت وێزە بکە، نا، خەوەکی عەمیق، خەوەکی خۆش بکە، هەر بستەوە ڕیاضەی نەکردبی، نانی نەخواردبی، خۆی نەشتبی، ئەوجا حیجامەکەی بکە. پاشان حالە بکە، ئیسراحەت بکە، ساعتێک 2 ساعتی دی لەسەر دەستە ڕاست پاڵ داتەوە. نە کابرا حیجامە بکە بستە عەمەلاتی، بستە عەمباری، بچی نازم سەفەر بکە لە دۆک لۆ هەولێر. ئەخە وەڵای زۆر سەیرە. حیجامە دەبی پاش ئیسراحەت بکە، حساب کە عەمەلیاتە. ئاگادار بن، بەو شێوەی فایدەی دەبی. تاریخەکە مهمە، 19 و 21 مانگی هیجری عەرەبی، یانی و دووشەم، پێشەمیان سێشەمبی. ئێستا سێشەمەی 19ەیە، پێشەمش 21ە، زۆر مهمە. سبەینەی زوو، سبەینەکان بی، شەرت نییە زوو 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 بی. اعتیادی علمی سبەینە بکردن، هیچی نەخواردبی، ئیشی نەکردبی، خۆی نەشتبی، ڕیاضەی نەکردبی، نانی نەخواردبی، حرەکەی زۆری نەکردبی. نەک کابرا بچی ڕیاضە سەباحی بکە زەبی حیجام، یان بچی خۆی بشۆ زەبی حیجامی بکە، یان نانێکی باش بخوا سبەینە زەبی حیجامی بکە. پاشان ئیستراحەت بکە، زۆر مهمە. نەکەیت پاش حیجامەی چۆ سەر پێش خۆرانی چۆ جەرجی دەخۆ، وەڵا چە خینم دا. ئەسڵەن دەبی شتێکی زۆر خەفیف بخۆی، شتێکی خەفیف بخۆ بخەویت، ئەو ڕۆژی ئیسراحەت بکە، خۆی پارزی. بەو شروطانەیە حیجامە فایدەیە. لێ زۆر کەس دەبی حیجامە دەکەی فایدەی نابینیتن، چونکە لۆ شروطەکان تطبیق ناکە. بەهەرحاڵ الحمد لله شتێکی مهمش زۆر، ئەویش ئەو نقطە، حیجامە هیچ زەرەری نییە الحمد لله قەت، ئیلا لو ئافرەتی حاملە، حامل بی یان عادە بی، عادەی شەری حملش احتمال منداری لەبەر بچی، ئاگادار بن. پاشان حالە بکە، ئیسراحەت بکە، ساعتێک 2 ساعتی دی لەسەر دەستە ڕاست پاڵ داتەوە. نە کابرا حیجامە بکە بستە عەمەلاتی، بستە عەمباری، بچی نازم سەفەر بکە لە دۆک لۆ هەولێر. ئەخە وەڵای زۆر سەیرە. حیجامە دەبی پاش ئیسراحەت بکە، حساب کە عەمەلیاتە. ئەو فایدانەش نووسیتم دیارە، فایدە جەڵتەی قەلبی، جەڵتەی دەماغی، کلیە، قۆلۆن، مەعیدە، خەوی خۆش دەکا، قالبی سوک دەکا، لەشی خۆش دەکا، نەزۆکی، عقم، نەزۆکی، سەرئێشان، سحر و جا ئەوە عین و چاو بابەتانە، مەسائلی حتا جیماع و شەوەی جنسی و شتیوا، چاو بە قوت دەکا، تەنشیطی دەورەی دەمەوی. فایدەکان یەکجار یەکجار زۆر. والله ئەم هەم جارێ دەمگۆ زۆرم لە سەخین تۆم وەخت خۆی الحمد زۆر دەم کرد قەدیم، بەس تاقەتی جاران نەمایە. دەمگۆ ئەگە خەڵک بێت و بزانیتن حیجامەت چ فایدەی هەیە، دەمگۆ خەڵک چۆن دەستە باعی حسەی باعی ئەرزاقی وەردەگری سڕێت، ئەو هەموو ساڵی وەخۆی حیجامەی دەکات، خاصة مثلا بعد العشرين، پاش ئینسان بالغ دەبی، پاش 20 ساڵی، 25 ساڵی، چەند بەتەمەنتر بی زەڕورتر، یعنی لە پاش 20ی، لە پاش 25، لە پاش 30، ئەوانە زۆر زۆر مهمە، زۆر زۆر مهمە. خوای گەورە شفای هەموو لایەکی بداتن.